شاروان برای عەزیز، دەقەیەک دەوەستین بۆ گیانی پاکی شەهیدان. ئەمڕۆ کاتێک باخچەی شەهید سۆرین دەکرێتەوە، ئێمە تەنها شوێنێک بۆ یاری و کات بەسەربردنی منداڵان ئامادە ناکەین، بەڵکو پەیامێکی گەورە دەنێرین بۆ داهاتوو، پەیامێک کە دەڵێت گەلێک منداڵەکانی خۆی لەبیر دەکات، داهاتووشی لەبیر ناچێت. شەهید سۆرین منداڵێکی بێتاوان بوو کە لە تەمەنی 2 مانگیدا شەهید کرا بە دەستی بۆردومانی تورکیا. بەڵام ناوی ئەو منداڵە بچووکە ئەمڕۆ دەبێتە ناوی شوێنێک کە پڕ دەبێت لە پێکەنین و یاری و فێربوون و خەونە جوانەکان. نا، ئەو شەهیدانە شەهیدانی ئێمە نینە، بەڵکو شەهیدانی هەر چوار پارچەی کوردستانن. بەڵێ، ئێمە وەکو بنەماڵەی شەهیدان دووبارە و سێبارە بەخێراتنی میوانە بەڕێزەکان دەکەین و بەخێر بن سەر سەر و سەر چاوان. ئێستا بانگ لە منداڵانی ئازیز دەکەین تاوەکو بە شاعیر و گۆرانیەکان ئەو بۆنە جوانتر و تایبەتتر بکەن. با بفەرموون. وایە وەتەن ئاواکەی چەند دڵگیر و شیرینە، دەشتی خۆش و ڕەنگینە، ئاوی کەوسەرە، خاکی گەوهەرە. بۆ چارێ دنیا دوورم، بریندارم، بریندورم، تیرو برچی لێوان چۆرم، ئیرو کارم جدو دورم.